دكتور نجم الدين كريم پارێزگاری کەرکووک بۆ لە نزیک و ئاگادار بوون لە دۆخی ئەمنی و خزمەتگوزاری هاوڵاتیانی قەزاکە و جۆگرتن لە داخوازی و داواکارەکانیان سەردانی قەزای دوبزی کرد و سەرەتا بەشداری پرسەی شەهیدانی پەلامارە تێرۆرسیەکەی دوێنێ قەزاکەی کرد و پرسە و سەرخۆشی خۆی ئاراستەی کەسوکارەکانیان کرد و داوای لە خوای گەورە کرد شەهیدان بە بەهەشتی بەرینشاد بکات و هیوای چاکبوونەوەی بە پەلەی بۆ بریندارەکان خواست. دواتر پارێزگاری کەرکووک چاوی باژمارێک لە کەسایەتی و ڕیش سپیانی سنوورەکە و کەسوکاری شەهید و برینداران تەقینەوەکە کەوتو لە چۆنیەتی ڕووداوەکە و هۆکار و کەمتەرخەمیەکانی لایەنی بەرپرسی کۆڵیەوە و گوێی لە بۆچوون و پێشنیارەکانی ئامادەبووان گرت و پشتیوانی تەواوی خۆی و ئیدارەی پارێزگای کەرکووکی بۆ داوای دانیشتوان و خۆپیشاندەرانی قەزای دوبز دووپات کردەوە. ئەم سەردانەمان زیاتر هاتین سەرخۆشی لە خێزانی شەهیدەکان بکەین. بەڕاستی ئەوانەی وا شەهید بوون گیانی خۆیان بەخشی بۆ ئەوەی خەڵکی تر ڕزگار کەن. ئەگەر وانەبووایە ئەو ئۆتۆمبیلە ئەو ئینتحاریە هاتە ناو شارەوە لەوانەیە بچوایەتە مەکتەبێکەوە خۆی بتەقانایەتەوە یا لە شوێنێکی خەڵە باڵغا. لەبەر ئەوە ئێمە بەڕاستی هەموو سەبەبەکەی کە خەڵکێکی زۆر تووشی زەرەر نەبوو ئەوانە خۆیان فیداکرد بۆ ئەوە. جای مە سەرخۆشی لە کەسوکاریانەکەین، داوا لە خوای گەورە ئەکەین کە بەهەشتیان پێ ببەخشێ و ئینشاءاللە برینارەکانیش بە زووترین کات چاکە بنەوە. ئێمە گوێمان لە وجەهای ئێرە کرد، گوێمان لێیان گرت ئەو کێشانەی چییە، چییە هۆی ئەو حادیسەی دوێنێ ڕوویدا. طبعا کەس لێرە پێخۆش نییە کە کێشە گەورە بێتەوە، تەشە نەپسەنێ، شوێن بسووتێنرێ و ئەمانە، بەڵام وەزعێک ڕوویدا دوێنێ کە ئینشاءاللە هەموو لەگەڵ ئەوەیان ڕێکین کە کارەساتی واڕوو نەداتەوە هەم ئەو شەهیدانە و دوای ئەوە ئەوەی بەدوای ئەوە شاهات و لە عینی کاتیشا ئێمە ئەو شتانەی کە بوونە هۆی ئێوە بەباشی گوێمان لێ ڕاگرتوون و داواکاری حەقیان هەیە لەو ڕووەوە بەتایبەتی لە ڕووی ئەمن و ئاسایشی دووبزەوە و ئێمە بەتاکید بە دواچوونی بۆ ئەکەین و لە هەر شوێنێکە کەموکوڕی هەبێت چاک ئەکرێتەوە. دووبز شارێکی جوانە، خەڵکەکەی ماندوو بوونە، خەڵکەکەی قوربانی داوە. دوای ئەوە شارێکە خەڵک وەکو براتیان ژیاوە، کورد عەرەب لێرە وەکو بەبێ فەرق و جیاوازی لەگەڵ یەک ژیاون. ئێمە ئەمانەوێ بە هەمان شێوە بمێنێتەوە.